سلااو جەماعەت چۆنن باشن هیوام تەندروستی هەموو لایەک باش بیتن قوربان یەکێکەتان چاوی یەکێکەتان ماز دەکەم سلااو ڕێزمێ لە بۆ گشت لایەکی ئەوەش کاک ڕەقیب لۆ پەس لۆنان خواردنی هاتیان ئاڵڵا ڕەبی عافیەت مامی کاک ڕەقیب ڕەبی گۆشت پێ بگری کاک ڕەقیب ڕەبی پێ بمری کاک ڕەقیب نا نەمزانی تا خوا بگیری دێ یەخسکان جۆ خۆشە کاک میران بەخێر بێ برام با قوربان دەبم برایە من کاک عەلی بەخێر بێ کاک عەمە بەخێر بێ کاک ڕەقیب بە خۆت هاتی چاوت ماز دەکەم گەورەتان کردم برام کاک میرانی برام با قوربان دەبم جان با قوربان دەبم ئەوە بە قوربان دەبم بەزەتی والله دريات الدوباني علي دريات الدوباني ما شفنوك